بندی چواری دو لپاره هشتاو حوت گوران لپلی گرمی و گوران لطوخ ده فراوانی گرمی تایبتی که سپه سفیک هیت کپستی که اوتمان هیت کپستی با بچی اماجه پیکراو به سی پی باشا؟ پیناسکی دلی فراوانی گرمی تایبتی هیت کپستی بری گرمی پیویسته با برس کردنوی پلی گرمی یک کلو گرام لما دیک با بری یک پلی سیلیزی با جه گیربونی پستان ام یاسای الیرا دلی چی فراوانی گرمی تایبتی که اوتمان سپسفیکیت اولی را اوتمان باشا یکسانه با چی با بری گرمی که کیوکیه که اوزه گرمی آلوگور کراوا لنوان دوتن باشا دابشی بارستایی که اوتمان ایمه هماکی ماسا باشا کلتی گوران لپلی گرمی ده که اوتمان دلتا تیه باشا دو توی مره کی خین ام بری جیر کرتکا دا توان ببینه او بر با قرط کردنی هر دوله لن بر کرته به تو لو بر بوی زیاده بی این کواته دمینه تو چی بمشیوازه داله بری گرمی یکسانه بچی با هیت کپستی کارتی ماس کارتی دلتا تی بوتمن هیت کپستی چیا فراوانی گرمیه و ایمکا من ماسا دلتا تیکا یا گوران لا پلی گرمیه دینا سر لپاره هشتاو هشت علیه خشتی که گرینگا ام چیا فراوانی گرمی تایبتی هنده مادهی تیه دایا من لبری مکن لامتحانه بود دیر موه باشا بود دیر موه این خون موکو داتا داد دمیه دو توان پسیاری پی حرکی پیوانی گرمی من هیلی را پیناسا رگی که تاقی گییه بکر ده هندریت بو پیوانه کردنی وزه گرمی آلوگور کراو لنیوان دو تنده وزه گرمی که کاتیک آلوگور دکره لیوان دو تنده وکو ام سستما که الیرا ام امیرت چی پیداوتریا کالوری میتری پیداوتریا کالیومتر چیا گرموکا پیوی کی ساده بو پیوانی فراوانی گرمی تایبتی ماده که باشا الیرا ام سستما لچی پی کاتوا لدوریکی درکی جا کروی این کواتا نهیلی بری گرمی من با بزربه خود وزه گرمی بزربه ده هلا لناو سمکه بمینه توا ده وریکی ناوی ها پاره زری گرمی که یا باشا اما لیره گرم پیوا باشا ام زرده گرم پیوا لیرهش تیک داره یعنی که واتا بوی کتی که بوی کچی بیا هاو سنگی یک دروز بیره نیوان پلی گرمی او کانزای کتی دایا لگل او آوا اما ماده که تخیی کردنوی که کانزای که پلی گرمی که برزی داده اینه پاشنده که ناو سیستمکه و که اوی تر آوه این که واتاسه با دو ماده ماده یکم آوه که ماده دوم که بوی زیاد کرا و اتمان چیه او تنه یه که پلی گرمی یکی یا خود بری گرمی هیه یا خود وزه یکی گرمی هیه باش اما کیو اکس این که واتا بری گرمی تنکه باشه بری گرمی ماده که یا خود تنکه که کرایه ناو سیستمکه و اماش کیو دبلیو یعنی که واتا بری گرمی آوکا یا خود وزه گرمی آوکا اما او کل لودیو باس ما کرد که اوتمان بری گرمی یکسانه بچی اوتمان هیت کپستی کارتی ماس کارتی دلتا تی علی رسو که بو تنکیه بو اکس اکس ما بو زیاد کرد لیش اکس کم آوی دانه بو زیاکینو لگل آوکا بو کیو دبلیو اکا یعنی واتر کیو کشت من بری گرمیه که واتا کپاسیتی واتر کارتی ماس واتر کارتی دلتا تی ماسه که اوتمان بارسته ایر الیره چی من هیا کاتیک کیو اکس که اوتمان اکسانه به کیو دبلیو کیو اکس که اوتمان کانزاکیه کیو دبلیو که چیه اوتمان آوکیه دین چیه که این کیو که بری گرمیه که اوتمان اکسانه به چی؟ من اکسانه با کپاسیتی کارتی ماس اطمان ماسه که چیه؟ ماسه که بارستاییه اماش کپاسیتیه که اطمان فراوانی گرمیه او با تنکیه بای اکس من بای زیاد کرد الیرش دلتا تی که واتا گران لا بلی گرمی یکسانه با چی؟ یکسانه با بری گرمی آوکا بری گرمی آوکه خودوزه گرمی آوکه اما با یک سامان کرد چکی لکوتایی ده باوت یک داری که لسیستمکه ده هیا ویلی دکین که آوکه و تنکه همان بگنه همان و زنیا خود تکل بند حتی که دگنه هاوسنگی که با هاوسنگی با یک سامان دهنه دا
دەڵێن چی کەواتە بۆ ئاوەکەش هیت کەپاسەتی کەڕەتی ماس ئەمەین ئاوەکەیە کەڕەتی دەلتا تی ئەرێ دەلتا تیەکەش شی دەکەینەوە دەڵێن هیت کەپاسەتی بۆ تەنەکە ماس بارستایی بۆ تەنەکە دەلتا تیەکە دەبێتە چی تی کەم تی بۆ دەلتا وتمان جیاوازیە جیاوازی لە نێوان پلەی گەرمیە باش یەکسان سەدێمەوە سەری دێنە ئەمبەر هیت کەپاسیتی بۆ ئاوەکە ماس بۆ ئاوەکە ئەمەی دەلتا تیەکە جیاوازی پلەی گەرمی ئاوەکە بەڵام ئێمە وتمان هەموو دەلتایەک چییە جیاوازی کۆتایی کەم سەرەتایی یعنی کەواتە پلەی گەرمی کۆتایی کەم پلەی گەرمی سەرەتایی باش بەڵام بۆ ئەو تەنەکە بۆ تەنەکە جیاوازی پلەی گەرمێکی وەکۆ نابێ بە پێچەوانەوە دەبێ چی بێ پلەی گەرمی سەرەتایی کەم پلەی گەرمی کۆتایی بۆ چونکی سیستمەکە پارێزراوە دەبێ بەردەوام چی دەرچێ پۆزەتیڤ دەرچێ لەبەر ئەوەی دەبێت کە دەرتاتی هەمیشە چی بێ پۆزەتیڤ بێ چونکە سیستەمەکە داخراوە یعنی تایبەتە بە ئەم بابەتەوە باش دەینە سەر لێرە چەند پرسیارێک هەبوو ئەم پرسیارەتان بۆ بخێمەوە بینوسن لە دەفتەرەکانتان ئەو ڕێسایە چییە گەڕێکە دەدات کە ڕێگە دەدات بە بەکارهێنانی پێوانی گەرمی بۆ دیاریکردنی فراوانی گەرمی تایبەتی مادەیەک باسی بکە وەڵام یاسای پاراستنی وزە وزەی ونبوو لە مادەکەوە یەکسانە بە وزەی وەرگێڕاو لەلایەن ئاوەکەوە پرسیارێکی تر بۆچی ئاو لە گەرمۆکە پێودا بەکار دەهێنرێت وەڵام چونکە نرخی فراوانی گەرمی تایبەتی ئاو بە باشی زانراوە دەیزانین کە فراوانێکی چەندە بۆیە گۆڕانی پلەی گەرمی ئاو بۆ دیاریکردنی فراوانی گەرمی تایبەت بۆ هەر مادەیەک کە لە ناویدا دابدرێت بەکاردەهێنرێت کە ئێمە فراوانی ئاوەکەمان زانی دەتوانین هەر مادەیەکی تر بکرێن ناو ئەم سیستمەوە یەکسەر فراوانێکی ئەویش دەردێنین بە هۆکاری ئەم هاوکێشیەوە باش دێنە سەر نمونەکە ئەمە وتمان بۆ هەر نمونەیەک کە بمانێ حەلی کەین چی دەکەین لە سەرەتادا چی دراوی هەیە لێی دەردێنین کەواتە دێین دەڵێین ئیگزامپڵ بڵێین نمونەی بە چوار باشە دێین حەلێک دەکەین دەڵێین چی دراوەکە دراوەکان دەڵێین بڕوغیەکی ئەرمنیۆمی دروستکراو کە بارستایەکی چەنە پارستایەکی کەواتە پارستایی داوخێمان دەڵێین پارستایی ئەو ئەلمنیۆمە کە ئەلمنیۆمە پیتی ئێمی هەڵبژاردووە لە ئەم پرسیارەدا باشە بۆ میتر لە مادەوە میتر مادە کەواتە یەکسانە بە چەند بارستایەکی داوپێمان یەکسانە بە پێنج لە سەدا کیلۆگرام باش زانی زانیاری تر چییە گەرمکرا بۆ پلەیەکی گەرمی سەرەتایی نەزانراو پلە گەرمی سەرەتایەکی نەزانراوە باشە خرایە ناو گەرمۆکە پێوەکە و سیستمە داخراوکی کە باسمان کە تۆزنەن پێش کە پلەی ئاوەکە ئاوی تێدا ئامە چی دەڵێ 0.15 لە سەدا چی تیایە کیلۆگرام ئاوی تێ کەمە پێشمانی نەوتو ئەم بڕا ئەم ژمارەیە چەنە کە دایەتی پێمان بەڵام لە کیلۆگرامەکەوە دەزانین ئەمە چییە بارستایەکیەتی یعنی کەواتە دەڵێن ئەمە بارستایی ئاوەکەی ئاووەتەر کەواتە ئاو دبنووسە یاخۆت دەبلژ بنووسە کێشە نیە چەندێکە 0.15 لە سەدا کیلۆگرام باش زانین چی ترمان پێ دەڵێ ئاوی تێدایە لە پلەی گەرمی سەرەتایی کەواتە ئەم ئاوە چی هەیە پلەیەکی گەرمی سەرەتایی هەیە پلەی گەرمی سەرەتایی ئاوەکە دەنووسین فاریزە پلەی گەرمی سەرەتایی پلەی گەرمی سەرەتایی ئاوەکە کە چەندێکە کە یەکسانە بە 21 پلە سیلیزی بەوەش دوا پلەی گەرمی کۆمەڵەکە بووە چەند بووە 25 سیلیزی یعنی دوا پلەشمان هەیە کە دوا پلەکەی چەندە دوا پلەی کۆمەڵەکە گشتی یعنی بە ئاوەکەشەوە
یەکسان بوو بە چەند؟ یەکسان بوو بە 25 پلە سیلیزی. زین سی تر زان دەرمانەتێ ئایا سەرەتا پلەی گەرمی بڕوەکە چەند بوو؟ ئەوتە لەوێش وتی سەرەتا پلەی گەرمیەکی بڕوەکە نەزانراوە، لەش داوەی سەرەتا چیمان لێ دەکا؟ پلەی گەرمی بڕوەکەمان لێ دەکا. باشە، فراوانی گەرمی تایبەتی، ئەگەر بزانین فراوانی گەرمی تایبەتیەکە، فراوانی گەرمی تایبەتی داوا پێمان فراوی گەرمی تایبەتی بۆ ئەو بڕغووە کەواتە فراوانی سەفەسفیک هیت یەکسانە بەچی ئینچەیە مادەکەیە، مادەکە ئەلمنیۆمە بە میتەر یاخود مادە ئێم. باشە، یەکسانە بە چەند؟ بە 899 جول لەسەر کیلۆگرام کەڕەتی پلەی سیلیزی. باش، چیتر زانیاریمان هەیە لێرە؟ ئەو مادەکەی تر کە مادەکە ئەلمنیۆمە، مادەکەی ترمان چییە؟ ئاوە، کەواتە ئێمە دەتوانین سەفەسفیکی هیتی هینیش دابنین، ئاوەکەش دابنین، یاخود چی دابنین؟ توان فراوانی گەرمی ئاوەکە، کەواتە سەفەسفیکی هیتی ئاوەکە دەزانین لە چۆ دەریبین لە خشتەکەەوە لە خشتەی چواری دوو لاپەڕە 88 کە چەندێکە؟ 4186 جول دابەشی کیلۆگرام لە پلەی سیلیزیدا. باش، ئێستا داواکراوەکە جیادەکەینەوە. داواکراو داواکراوەکە وتی چی پلەی گەرمی مادەکەی دەوێت کە لە سەرەتادا دێنەڵێن چی کاری دەکەین. سۆڵ، ئێمە لەو سیستمەدا وتمان گواستنەوەی بڕی گەرمی لە نێوان دوو تەندە کەواتە دەڵێن بڕی گەرمی یەکسانە بە بڕی گەرمی، چونکی لە کۆتاییدا یەکسان دەبێت بڕی گەرمیەکان، بڕی گەرمی مادەکە یەکسان دەبێت بە بڕی گەرمی ئاوەکە. باشە، دێن هەردووکی یاساکەی دەنووسین. بڕی گەرمی وتمان سەفەسفیک هیت بۆ مادەکە، بارستایی مادەکە کەڕەتی گۆڕان لە پلەی گەرمی ببوورە مادەکە، ئەمیش بۆ مادەکە یەکسانە بێ بەچی؟ بۆ ئاوەکە ئەمجارە سەفەسفیکیت، بۆ ئاوەکە بارستایی ئاوەکە گۆڕان لە پلەی گەرمی ئاوەکە. باش، ئێستا ئەو چی لێمان دەوێ؟ پلەی گەرمی مادەکەی لێمان دەوێ لە سەرەتادا چەند بوو، یعنی کەواتە ڕێک ئەم یاسایە ڕێک دەخەم ئەمە ئەلم بەردەمینێتەوە، ئەو تیش دەپەڕێنمەوە. کەواتە چی لێ دەدێ؟ چی لێ دێ؟ دەڵێین هەردوو لە کەڕەتی چی دەکەم؟ هەردوو لە کەڕەتی یەک لەسەر سەفەسفیک ماس کەڕەتی ماسی دەکەم این مادەکە. ئەمەسە کە هەردوو لات کەڕەتی ئەوە کرد لەم لا کورتە بێتەوە لەگەڵێ لەمبەر بۆی زیادە بێت بۆ ژیری، یعنی کەواتە دەبێتە چی؟ دەبێتە دەلتا تی بۆ مادەکە یەکسان دەبێت ئەمبەر سەفەسفیک هیتی بۆ ئاوەکە کەڕەتی بارستایی ئاوەکە کەڕەتی گۆڕان لە پلەی گەرمی ئاواکە ئەلێرە دابەشی ئەتوانین بڵێ ئەم بڕە دەکەمە ئۆبەر تەژێری یەکسەر بەو شێواژش دەبێت، بەڵام ئەگە ئەمە بکەی زانستی ترە. باشە، دەڵێین کەپەسیتی هیتی مادەکە کەڕەتی بارستایی مادەکە. ئێستا بە ئاسانی ئەم بڕانەمان هەیە، فراوانی ئاوەکەمان هەیە، بارستاییمان هەیە، گۆڕان لە پلەی گەرمی ئاوەکەمان هەیە، فراوانی گەرمی مادەکەشمان هەیە، بارستایی مادەکەشمان هەیە لە پرسیارەکە گشتی دراو بوو، بەس دادەرێنەوە بڕەکان یەکسەر چیمان بۆ دەرچێت؟ گۆڕان لە پلەی گەرمی مادەکەمان بۆ دەردەچێت. کەواتە ئێستا چی ماتۆبیکی کە ڕوون نەبێ ڕوون نییە ئاشکرانی هێشتا ئەم پلە گەرمی ئاوەکە، چونکی پلەی گەرمی سەرەتاوی پلەی گەرمی کۆتاییت هەیە، دەیت چی دەکەیت؟ دەڵێی بۆی ئاسانتر بێتەوە بۆت دەین دەڵێن
پلی گرمی گران لپلی گرمی آوکا یکسانه با پلی گرمی آوکا کتایی باشه کم پلی گرمی آوکا سرتایی یکسان ده بی پلی گرمی آوکا کتایی گشتو تا چند او تی کتایی که چنده بستو پینج پلیه که وقتا بستو پینج پلی گرمی احکمکا پلی گرمی سرتایی آوکا چند بو پلی گرمی سرتایی آوکا چند بو بستو یک پلیه بستو یک پلی سیلیزیه او دوبرا کم دکینو یکسان ده بی با چند یکسان بی با چوار پلی گرمی سیلیزی باشه بستو پینج کم بستو یکسان بی با چوار پلی سیلیزی او دوتوانی علیره دای بینینو تا باش دین دلیم گران لپلی گرمی ماده که او یاسای دنسمو باشه امش هموی نرخه که این دادن اما یکسانه کرتکم دکم کپاسیتی این آوکه دای بو پیام دراو بو که لخشتکه و درم هینا کتانه 4186 اما کراتی چی ببکم؟ کراتی بارستایی بارستایی آوکی دابو پیم کچنه 15 لسط کراتی چی ببکم؟ گوران لپلی گرمی آوکا که درم هینا کچن بود چوار کراتی چواری دکم باش لجی روا چی من هیا؟ بری فراوانی گرمی چه ماده که فراوانی گرمی ماده که لپسیاره که داپیم که چنه که 899 کراتی چه دکم بارسته یکی دکم بارسته یکشی داو پیم که 0.05 لسطه سا ام برانه کرد دکم او گران لگرمی با درده چه بس کرد کردن و دابش کردن انجامی کوته یکی دکاتا 56 پلی سیلیزی بو پلی سیلیزی چونکی اما خوی گران لپلی گرمیه باش سا اما چی من با درکوت اما گران لپلی گرمی من با درکوت اما سیارکه داوی چی کرد پلی گرمی سرتایی باشا اما گران لپلی گرمی با مدکی که دکره در نام سیست مکوا ات من چی بیدکین الیره لپیشوی که نمونه که حلکم اتم دبه چی بید پلی گرمی سرتایی کم پلی گرمی کوتایی که واتا دینوسم پلی گرمی سرتایی کم پلی گرمی کوتایی احسد تو گران لپلی گرمی تهیا پلی گرمی کوتاییش هلا بسیارک دیتی بید بس اما دپرین تو حل دبید که واتا دلین چی دلین اما این ماده که اوشین سیستما که گشتی این کوتاییه باشه دلین که واتا پلی گرمی سرتایی این ماده که یکسان دبه اما بپرنو بو بر نگتفه که بتا پوزیتیف یعنی سلبه که بتا موجب دبه تا چی پلی گرمی گران لپلی گرمی ده این ماده که کوی اما که پرنو بو موجب کوی چی کوی پلی گرمی کوتایی سیستم که باشه که واتا او دوبرا کوده که اینو باش گران لپلی گرمی من دوزیه و چند بو 56 بو که واتا دلین پلی گرمی سرتایی ماده که یکسانه به 56 پلی باشا سیلیزی کوی پلی گرمی کوتایی که لپسیارک دای پیمان موتی 25 پلی سیلیزیه 25 پلی سیلیزیه انجامی کوتایی که یکسان دبه به 81 پلی سیلیزی اماش که دوا کرابولو نمونه باش دین اصر پیدا چونو که خود بلین رهنانکی چواری با رهنانکی چواری با پسیاری یکم چون حل دکه پسیاری یکم به همان شیوه داله که تک پارچه زیرک بارستایکی داو پیمان که 3 کیلوگرامه او ایتر دراوکان خود دزنی چون رکی دخیل همون پسیارکان پیوز نکم نیتر همون ایتر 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 همون ای
باشا بۆ پلەی گەرمی 99 سیلیزی بخرێتە ناو ئاوەکە کە 0.22 لە 100 کیلۆگرامە کە ئاوەکە بە پلەی گەرمی 25 سیلیزیە دوا پلەی گەرمی لێمان دەوێت کە دوا پلەی گەرمی لێمان بوێ من دەبێت چی بکەم دێم یاساکە دەنووسم کەواتە دەڵێم داواکراوەکەی چییە دوا پلەی گەرمیە کەواتە دەڵێین دوا پلەی گەرمی کەواتە تی فاینەڵی لێمان دەوێت کە نازانین چەندێکە باش دەڵێن شیکار ئەمە چییە دوو سیستمە کەواتە دوو مادەیە کەواتە دوو بڕی چیم هەیە گەرمیم هەیە یەکێکیان چییە سیارەکە ئاوە دووەمیان چییە زێڕەکەیە باشە دێم چی دەکەم یاساکان دەنووسمەوە دەڵێم بارستایی کەپەستی هیت دەلتا تی ئەمە بۆچیە بۆ ئاو دەتوانین دەبلیوش بنووسی هیچ کێشت نییە یەکسانە بۆ زێڕەکە هەمان شێوە بارستایی زێر باشە کەپەستیەکەی زێر و چی شتێکیشی گۆڕان لە پلەی گەرمیدا ئێستا ئەمە بەس چی دەکەم بەس دراوەکان نرخەکان دادەنێمەوە بەڵام پێش نرخەکان چیم هەیە پلەی گەرمیەکە شی دەکەمەوە دەڵێم بارستایی ئاو کەپەستی ئاو ئەمە دەبێتە چی کەوانێک دەکەمەوە پلەی گەرمی کۆتاییین ئاوەکە کەم پلەی گەرمی سەرەتایی ئاوەکە یەکسانە ئەوە بارستایی زێر باشە کەپەستی زێر چیمان ماوەتەوە ئەوەی ماوەتەوە کە پلەی گەرمی این زێڕەکە سەرەتایی چگی مادەکەی کە کراوەتەمە سیستمەکەوە سەرەتایی کەم چی پلەی گەرمی کۆتایی زێڕەکە باش دەینەسم نرخەکانمان گشتی هەیە دای دەنێەوە چی دیار نییە کە پلەی گەرمی کۆتاییەکان چی لێ دێ نرخەکان دادەنێنەوە ئاوەکە بڕەکەی چەندێ بوو بڵێم بارستایەکەی کە لە پرسیارەکە دایەتی پێمە 0.22 کەڕەتی کەپەستیەکەی چەندێکە 4186 کەڕەتی چیمان دیار نییە پلەی گەرمی کۆتاییمان دیار نییە ئەناکەوانەکە بێ کەم چێ پلەی گەرمی سەرەتایی دراوە پێمان لە پرسیارەکە کە چەنە 25 یەکسانە بارستایی زێڕەکە دراوە پێمان کە سەیە 3 کیلۆگرامە کەڕەتی کەپەستی زێڕەکەش دەتوانین لە خشتەکەەوە بیهێنین کە چەندێکە 129 باشە کەڕەتی ئەمە پلەی گەرمی سەرەتایی زێڕەکەدا پێمان کەوتی 99 پلەیە کەم چێ کەم پلەی گەرمی کۆتایی ئێستا چی دەکەین ئەم دوو بڕە کەڕەتی 99 کە دەکەین یاخود دەڵێین چی ئەمە کەڕەتی گشتی دەکەین ئەم دوانە بازارە کەڕەت بکەین ئەنجامەکە ئەم دوو بڕەوە کەڕەت بکەین چەندەکە ئەم دوو بڕە ئەنجامەکەی دەکاتە 920.92 لە 100 کەڕەتی پلەی گەرمی کۆتایی کەم 25 یەکسانە ئەم دوو بڕەش کەڕەتەکەین کەسێک کەڕە 129 یەکسان دەبێت بە 387 کەڕەتی 99 کەم پلەی گەرمی کۆتایی دێن چی دەکەین ئێستا ئەمە کەڕەتە ئەم بڕە کەڕەت ئەمە دەکەین دوای کەڕەتی ئەوەی تری دەکەین بۆی لەو کەمە ڕزگارمان بێ دەبێتە چی کەواتە دەبێتە 920
پوینت نواتو دو اما چی؟ اما پلی گرمی کتایی ام براما کرد پلی گرمی کتایی کرد سهرم برا خوشی کردی بس پینزکی دکین دکاتا کم یک دانوسم او کم یک دم بزن اکسان دبه بچن اکسان دبه با بستو سه هزارو بستو سه یک سانه که داده با ذهن ما سه ست و هشتا و حود کراتی نواتو نو یک سانده بیا بچن یک سانده بیا با سی و هشت هزارو سیانزه باشه کمک داده با ذهن ما سیو برین سی ست و هشتا حوت هزاره که کراتی تی فاینال اکی دکین که واقع تده بیتا چی سی ست و هشتا حوت هزار تی فاینال باش استا ام اوانی که نزان راوی لگالا که تی فاینال اکیه للایکو دایدنین او تریش للایکو دادنین که واقع تده پرینو اما بپرین تو او بر دبیتا پوزاتیف که واقع تده بیتا چی نو ست و بیست پوینت نو تو دو تی فاینال او ده پرین موه ده بیتا چی کوی سی ست و هشتاو حوت تی فاینال یک سانه ام برا ام جماره ده پرین موه او بر یک سانه ده بیتا چی دلین نگتیف ده بیتا پوزاتیف بستو سی هزارو بستو سی هزارو سی که پرای تو که ما که ده بیتا کوی اما خوی پوزاتیفا سی و هشت هزار و سی ست و سیانزه شیست و برا کوی ده که اینو ها اما جتوانی کوی بکنه چکی هر دو که ها نزند رو لگلا ام دو برا کوی ده که ایتو ده بیتا چن ده بیتا هزار و سی ست و حوت پوینت نو تو دو اما چیه تی فاینال یک سانه بچی ام دو برش کبکا و یک سانه ببا شست و یک هزار و سی ست و سی و شش استا ام نزندراوه ام برای کلگلی تی دتوانی بلی هر دوله ده باشی ام برای کلگل نزندراوه که دشتوانی بلی اما دستا جیری که واته دارین تی فاینال یک سانه با شست و یک هزار و سی ست و سی و شش اما که چو ده چی تجیری ده بیتا چی هزار و سی ست و حوت پوینت نوات و دو او دو برا باز ده باشی ده که لده باش کردنه که انزامی کتایی چلو شش پوینت نو که وقت همه پلی گرمی کتایی انزامه که در هندره باشه هنرکه لده چی بو که الم بسیاره ده که تو تی فاینال چون و رکی دخی که انزامی کتایی که درکی با پلی سیلیزی که واتا هاوسنگی کتایی با او دو مده که زیرکو اوکه بو کتا پلی گرمی که چنه که چلو شش پوینت نو پلی گرمی باش اما با رهنانی یکمان حل کرد او دومیش همان شیوه داوی دو پلی گرمی دکه که واتا به همان رگه حل دکره سیم دانه ترکه داوه نکراوالیت باشه چوارم دانه داوه چی دکه آیا فراوانی گرمی تایبتی تنکه چنده این که واتا فراوانی که دیاره فراوانی که فراوانی اوکه ایما دیزانی تنکه بلان فراوانی او تنکه کراو تنو اوکه نهیزانین آیا یاساکه چون روی بخم بوی که فراوانی کم لادیار بیا اما بس یاساکت بارگ دخم ایتر دراوکان آسانه لی خود بینوسی باشه دراوکان در دنی تو ایتر انزامه کرد با داده چیه اما چی دکی دلی کیو کیو یکسانه کیو هین آوکه یکسانه با کیو هین کان زاکه خود بنوید تن باشه کیو آوکه یک سر یاساکه بنوسه و که اتمن بارستایی کپستی این آوکا کراتی دلتا تی این آوکا یکسانه این تنکش به همان شیوه بینوسته و دلتا تی این تن
استا چی کوتمان دیارنی لم پسیاره که فراوانی گرمی کی دیارنی یعنی اما امبرا ام ام برای هین تنکا دیار نیا که وقت دو توانی چی بکی ام بارستای تنکاو لگل پلی گرمی تنکا دفرین تو او بر باشا چی دمینه تو لیرا دمینه تو فراوانی تن که نازانی چنده یکسانا ام برا گشتی له سروی کرتکا یا که امی اوکا که بارستای اوکا که پستی اوکا گوران له پلی گرمی آوکا دابشی ام دو برادو توانی برای هر دولا کارتی دکم دابشی دکم یعنی داب قبلی کارتی دکم یعنی یک لسر چی یک لسر بارستایتن لگر پلی گران لپلی گرمی دا این تن باشا که واتا که هر دولا کارت کرد ایره کرتا بیتوا او بر بوی زیاده بیتوا برامل لجیر کرد که واتا الیره بارستایتن کارتی گوران لپلی گرمی تن باشه تر اما بمشی وزتو یا ساکت حاضره بس او در او کانت دابنو لنایا انجامی کتایید با درده چیر باش اما بو بسیاری چندم بو چوارم بو کوتمان زاین چون رگای حل کردنکی تر تو خود دزاین در او کانی دابنی باشه بو بسیاری ششم داوی چی لیدکا داوی ای قباری او هوایا چنده بو قباره وطمع چیه قباره اکسانه با پارستایی لسر چری قباره اکسانه با پارستایی لسر چری باشا چری این چی دوی این هوای دوی بارستایی هوای داو پید بارستایی هوا دزانین چری هواش پارستایی هوا نزانین بلام دوی چی که بیدوزی توا پارستایی هوا که بیدوزی توا چون دوز توا با همان شیوا یا ساکه هاوسنده که کیو یکسانه با کیو هموشت یک در پرین تو چی دهی تو لیکلا بارستایی هوا که دهی تو لیکلا همو برکان تردکی تا جیر یکو کوی کسا که کردم باشا پاشان که بارستایی هوا که دوزی و دابشی چرکی دکی چرکشی که اتمن چری هوا اتمن پیوسته لبرد بیه که اتمن 1.29 کلوگرام لسر متر سی جایه که للاپارا 53 ورد گرد باشا که او چرکی که درد هنابو او بارستایی که درد هنابو دابشی چرکی بکی او برای که درده چیه ولامی بسیارکیه باشا اما چون دردینی بارستایی که گمانم هیلوی که بتوانید دبرو با بود خونه خم بشوید که باشتر بود که بتوانید احسانتر بیا بلاتوا یکسا دلی چی دلی کیو یکسانه با کیو باشا بری گرمی یکسانه با بری گرمی یکی کن ای بلی هوا باشا او ایتریشانی او یاساکان یکسر بنوستوا یاساکان چیه اوت من بارستایی صفه صفه کید لگر چی گوران لپلی گرمی ده لو بری شمان شد بلام اما این بو چیه بو آوا اما شیم بو چیه بو هوا باشا اسه تو چی دوی پرستایی هوا که دوی بجرب مینه تو کواتا ام دوانا دست جیری یعنی کواتا دبیتا پرستایی هوا یکسانا او برا دانوسی تو خوی دلتا تی باشا لسر صفه صفی کپستی هیت باشا بو چه بو هوا کراتی گوران لپلی گرمی هوای تر اما انا هموی دراوا اتو او دراوانا هموی دادنی تو کراتی بکا چه بو درسه بارسته یکه بو درسه دوائی بو قباره کشتو دزانی قباری هوا بارستایی لسر چریه کش توله برتا او بارستایی دا بشی چریه کب که چی بود داره چیه قباری هوا که بود داره چیه که داوه کره بو لبسیاره که باشا الان لپرا نوات بسیاری هشتمش ترکه ترمه تو هموی رونو بو للاد که چون حل دکره دین اصر لپرا نوات دو گرمی شعره و ماتی گرمی
ئەم وانەیە کە لاپەڕ 92 93 94 95 هەمووییت بە کورتی بۆت ڕوونەکەمەوە لەم وێنەیەدا. ئەم وێنەیە وێنەیەکی زۆر زۆر گرینگە. ئەمەی وەکو ناو خۆت لەبەرت بێ لە ناو دەفتەرەکەتشە بۆم وێنە دەکەیت. باشە، ئەو تێبینیانەی کە نووسیمیشە تۆ بە خۆت بینستۆ زۆر گرینگە. باش، ئەمە چییە؟ ئەلێرە بۆت نووسراوە، گشت ئەم شەرحی کەسم بۆت دەکەم، گشتی نووسراوە توانی بخینیتەوە هەمان ئەو شەرحەیە کە من بۆت دەکەم. باشە، ئەمە چی کردووە؟ هاتووە پارچە سەهۆڵێکی هێناوە کردێتە ناو داوایەکەوە، کە پارچە سەهۆڵێکی هێنا کردیە ناو تاوەکەوە لە بانە ئاگرداینە، کەواتە ئەمە چی کردووە؟ بڕی گەرمی داوە پێی. چی داوە پێی؟ بڕی گەرمی. ئەمە لێرەوەتە ئەمە سەهۆڵەکەیە سەرەتای ئیشەکیەتی کە کردیە چی؟ کردیە ناو تاوەکە، کەواتە ئەمە بڕی گەرمی یەکەمە. ئێمە بڕی گەرمی وتمان بە چی دەپێوەدرێ؟ وتمان بە کەپەسیتی هیت، کەڕەتی پارستایی، کەڕەتی چی؟ دەلتا تی. باشە؟ ئەمە چییە؟ ئەمە بۆ بڕی گەرمی یەکەم. پاشان کە تۆ کاتێ ئەمە پری گەرمی بەفرەکە مرین سەهۆڵەکە ساڵە 25 بوو، وەردە وەردە کە گەرمی وەردەگری وزەی گەرمی وەردەگرێت چی لێدێ؟ بەرزە بێتەوە، کە بەرزەوە بوو ئەو دوو تەنە پلی گەرمیان بەرزەوە بوو چی لێدێ؟ هەوڵەدا دۆخەکەی بگۆڕێ، کەوە کە دۆخەکەی گۆڕا یەکسەر نابێتە، ئەو چی لێدێ؟ دەبێتە ئاو سەهۆڵ بێکەوە، ئاو سەهۆڵ بێکەوە، کە بووە ئاو سەهۆڵ بێکەوە، کەواتە ئەمە چییە؟ ئەمە بڕی دووەمە. ئەلەم ماوەیەشدا، لەم بوارەشدا چی دەکات؟ گەرمی هێشتا وەردەگرێ، گەرمی وەرگ بڕێ گەرمی وەردەگرێ، پاشان ئەو سەهۆڵە بەتەوەتی دەتوێتەوە. لە کاتی ئەم بڕە گەرمی وەردەگرێ، ئەمە کەواتە بڕی گەرمی دووەم هەیە لێرانە. بڕی گەرمی یەکەم کاتێ بە سەهۆڵ بۆ پلەی گەرمی وەرەگرت، بڕی گەرمی دووەم کاتی سەهۆڵ و ئاوا بێکەوە، کەواتە لە گۆڕانی دۆخدا. ئێرە چییە؟ گۆڕانی دۆخدە. کە گۆڕانی دۆخ بێ، بە یاسایەکی تر دەتوانم حەلیکەم. ناتوانم بەم یاسایی کە بڕی گەرمیم هەیە کە وتمان کە پەستی کەڕەتی بارستایی کەڕەتی گۆڕان لە پلەی گەرمیە، ئەی بە کام یاسا حەلیکەم؟ بەم یاسایی کە لە لاپەڕ 95دا هەیە، کە چی؟ گەرمی شاراوەیە. باشە؟ لاندت هیت. باشە، پیتی ئێڵەکە کە گەرمی شاراوەکەیە، کە گەرمی شاراوە بڕی گەرمی یەکسانە بە پارستایی کەڕەتی گەرمی شاراوە. باشە، ئەو گەرمیە کە لە چۆیدا پەیدا دەبێت، لە چۆ ئەو گەرمی شاراوە لە پەیدا دەبێت؟ لە کاتی گۆڕانی دۆخدا. کەواتە لە گۆڕانی دۆخدا بڕی دووەمت چییە؟ یەکسانە بە بارستایی کەڕەتی چی؟ کەڕەتی ئێڵەکەیە، کەوتمان لە تیتوتیتا. باشە، ئێڵ چی؟ ئێڵی ئێفم نووسی. ئەو ئێفە چییە نووسیمە؟ ئەو ئێفە گەرمی شربوونەوەیە، کە بەفرەکە چی لێدێ؟ شل دەبێتەوە. گەرمی شربوونەوە چییە؟ وزەی ئاو گۆڕکراوە لە یەکەی پاراسیدە بۆ گۆڕینی دۆخی مادە لە ڕەقیەوە بۆ شلی، یان لە شلیەوە بۆ ڕەقی بۆ بە گۆڕانی پلەی گەرمی پەستان. باشە، گەرمی ئەو ئێفەم لە چۆ هێنا؟ لە وشەی هیت ئۆف فیوژن. باشە، فیوشن چی پیتێک ماڵی هە بردووە بۆ شلبوونەوە؟ ئێفەکە ماڵی بردووە. باشە، بۆیە ئێل ئێفمان دانەوە بۆ گەرمی شلبوونەوە. ئێف ئێل لە چۆ بەکاردێ؟ لە کاتی شلبوونەوەدا. شلبوونەوەی هەر مادەیەک بێ، یاخود ئەلێرانەکە چییە؟ شل دەبێتەوە، کە سەهۆڵەکەیە شل دەبێتەوە. کەواتە سەر تۆ زانیت بۆچی ئەمە یاساکە بۆ ئەمەمان ڕەبژاردەوە، بۆچی ئێل ئێفیشە. دێنە سەر پاشان کە گەرمی زیاتر وەردەگرێ، وزەی گەرمی زیاتر وەردەگرێ، بڕی گەرمی زیاتر وەردەگرێ کە سۆهۆڵ و ئاوا چی لێدێ؟ بەتەواوەتی دەبێتە ئاو، کەواتە چووە بوارێکی ترەوە. کاتێک پلەی گەرمی ئاو بوو، کە بووە ئاو بە تەنها دۆخەکە گۆدرا لە دۆخی ڕەقێوە بۆ دۆخی شلی بەتەواوەتی، کەواتە ئەلێرانە چییە؟ بڕی گەرمی سەیم بۆ پەیدا دەبێت. بڕی گەرمی سەیم بۆ پەیدا دەبوو ئەگەر دۆخەکە بەتەواوەتی دۆخێکی جێگیر بوو، یعنی دۆخی ڕەقەیەکی جێگیر، دۆخی شلەیەکی جێگیر، یاخود دۆخێکی هەڵمیەکی جێگیر. ئەم سێ دۆخە بەتایبەت چیانە؟ ئەم یاسای بۆ بەکاردێ، کە چییە؟ سەفەسەفێکی هیت، کەڕەتی بارستایی، کەڕەتی گۆڕان لە پلی گەرمی. لە کەواتە ئەلێرەشە هەمان ئەو یاسایی بۆ بەکاردێنی بۆ شیکارکردنی پرسیارەکانی. باش، پاشان پلی گەرمیەکی بڕێکی گەرمی زیاتر وەردەگرێ ئاوەکە، سێکە هەتاکو دەگاتە پلی کوڵان، کە چەندێکە؟ کە سەد پلی گەرمیە، سەد پلی سیلیزی گەرمیە. باشە، ئەلەو بڕە کە کاتێک بڕی گەرمی وەردەگرێ چی دەبێ؟ گۆڕان لە دۆخ
رودادا كاتك كولا اوكا دا كولي نسيا داكي اوكا بشي سروي دا غوري بوتي بو هلم كغورا بو هلمي او كواتا الم دو خدا لم بو اردا تشي مان هي او مان يبتنها بتنها بلكو تشي مان هي او هلمي او مان هي ام برا جرمي هيشتا بري جرمي تريش وردغري لم ما ويدا لم بو اردا كبري جرمي وردغري تشي مان هي كواتا اما بري جرمي چوارم معنی بری گرمی چواره علی رلا چی دوخه که لدوخه یکی جیه گیرانی بار کل دوخه یکی جیه لگورانی دوخه لگورانی دوخه کم یاسای با بکر بینم ام یاسای خود امیتر با امیتریان با بکر دینم بلان جوازیه که کواته دلیم کیو یکسانه خود بری گرمی یکسانه با برستای کرتی لاتیتیود چی ڤایبریشن ڤایبریشن کچی وی کچی ڤایبریشن کله چی و هنا و معنا ل گرمی کولاندن باشا ال وی او تعالی رانا هیت اف ڤایبریشن باشا ک گرمی کولاندن گرمی کولاندن چی دله وزی الو گور کرا ولی کی بارستای ده بو گورینی دوخی ماده ل شلیو بو گازی ل چی و ل دوخی شلیو بو دوخی گازی یا ل گاز او بو شلی ل جیر پلی کی گرمی و پستانه کی جیگیر ده گرمی شهر او کو ال ال او سو باسی ل دکین کوت من ل تنتا وزی الو گور کرا و ل کی پاراستی ده بو گورینی دوخی ماده یعنی کواتا چی اوزی چی الو گور کرا و ل دوخی کو بو دوخی کی تر باشا دینو سوینه کمان کواتا تو زانید ل کیو چوار ده خود ل بری گرمی چوارم ده که او هلمی او بیا کویا اوتمان بری گرمی کمان یا خود کیو چوار یکسانه بچی یکسانه به بارستایی کرتی چی کرتی ال ڤایبریشن یا خود بری گرمی کلاو یا باشا کلاو که اتمن چه ڤایبریشنه اه یا خود بلین هلم اه که دینا سر چی هلمی او بتنها هلمی او بتنها که واتا ما دوخی کی جگیره او دوخی گازیه که دوخی گازی بیه که واتا ما چیه بری گرمی چی معنی جای گیر معنی هست که بری گرمی جای گیر بیه کمی اصلا بابا کردین یا اصلا کپاسیتی کارتی کپاسیتی آف هیت کارتی ماس کارتی دلتا تی که اوت ماسا که پرستای اوش مانو تنسیه گوران لپلی گرمی او بودوخی حلمی او که واتا دینا سر خشتی چواری او گورانانی که لپلی گرمی ده گرم سهار رو داد که گرم دکرد اما که اصلا الیرک بودم الیرک گشتی رون کرده تو که داره لدوخی ایدا که اوت من پلی گرمی برز ده بیتو که چیه که سهولکه بو که پلی گرمی برز بو باشا که بری گرمی الو گر کرده که 522 جول بو که پلی گرمی لسال 25 و بو اتن بو صفر سیلیزی باشا اما که واتا بلای گرمی اکی برزو بو لدوخی بیده که اوت من سهولو اوه سهولکه شلده بیتو بو او سهولکه که شلده بیتو بو او لتنه که بری گرمی اولو گور کرو 3.33 لسطا کراتی ده توان 3 جول باشا که هشتا لپلی گرمی چیشا پلی گرمی صفر سیلیزیه که لسهولکه شلده بیتو بو او اما سوالو کشل دو بیتو بو او لدوخی بیده یعنی او گورانی دوخه باشا پیت شمود کامیاسی بو بکردی علوه لدوخی سیده لبشی تماوی سیده داله پلی گرمی اوکا برز دو بیتو که بری گرمی الو گرو گول کراو تنیا که 4.19 کراتی ده توان 3 جولا که اما لصفر او داتی بو تن بو سط یعنی که وات اما لدوخی او دایا که بری گرمی ورده گریدی تا دوخی او دایا لصفر او دست بیده که پلی گرمی برز دو تا که دگاه تا سط که تو دگاه تا چی پلی کولان که گشت پلی کولان که وات دست دوخی دیو دی چی داله داله اوکا دا کولیت اوکا پلی کولانا ایتر اوکا دا کولوتو دو بیتا حلم که واتا او حلم تیه لیرانا که چنه که او بری گرمی آلو گول کراو 2.26 لسطا کراتی دا توان چوار دیتا بری کی زور جول باشا که هشتا لپلی چی پلی کولان جی گیره کسط پلی سیلیزیا کوتا پلا که چی ای داله ای اوی که حلمی او بتنها
پلی گەرمی هەڵمی ئاوەکە بەرز دەبێتەوە بۆ چەند 502 جوول 502 جوول کە لە 100 پلی سیلیزیەوە بۆ 125 پلی سیلیزیە. باش ئەلێرە چەند پرسیارێک لێ لەم لاپەڕەیەکە گرینگە بینوسەر و لای خۆت بۆچی کە سەهۆڵ شل دەبێتەوە پلی گەرمیەکەی بەرز نابێتەوە و هەرچەند وزەی گەرمیەکەیشی بدرێتە وزەی گەرمیشی بدرێتێ وەڵام چونکە وزەکە بەکار دەهێنرێت بۆ شکاندنی بۆندەکانی نێوان تەنوەت کەکانی سەهۆڵەکە. یعنی کەواتە ئەلێرە سەیکە کاتێکە پلی گەرمیەکەشی بەرز دەبێتەوە بەڵام چی هێشتا نەبووتە ئاو هێشتا نەبووتە ئاو ئەمە چی ڕووی دەداوە سیریکە ئەلێرانە ئەمە پلی گەرمی دراوەتە تەنۆرکەکانی چیە تەنۆرکەکانی سەهۆڵەکە. ئەو تەنۆرکانی کە نێزگن لە کە وەرگرتنی وزەی گەرمیەکە چی دەکات دەست دەکاتە جوڵاندنەوە دەست دەکاتە جوڵاندنەوە وزەی گەرمی و دەست دەکەوێت دەتوانێت بجوولێتەوە لە دۆخی ڕەقیەوە دەچێتە بۆچی بۆ دۆخی شلی. باشە وردە وردە هەتا بۆ سەهۆڵەکە گشتی. باش پرسیارێکی تر دەڵێ بۆچی بە هەڵمبوونی ئاو دەبێتە هۆی ساردبوونەوەی هەوای سەرفووی ئاوەکە کاتێک ئاوەکە گەرم دەبێت پلی گەرمی وەردەگرێ هەڵمی ئاو دروست دەبێت ڕووی ئاوەکە چێتی ساردە وەڵام دەڵێ هەوا وزە دەدات بە ئاوەکە بۆ ئەوەی دۆخەکەی بگۆڕێت لەبەر ئەوەی پلی گەرمیەکەی نزم دەبێنێتەوە. باشە ئەلێرەش پرسیارێکی ترم ئامادە کردووە بۆت بۆڵێ بۆچی هەڵمی ئاو لە پلی گەرمی 100 سیلیزیدا دەوەستێتەوە سووتێنترە. بگۆرە دەڵێ چی لە 100 پلی سیلیزیدا هەڵمی ئاو لە پلی گەرمی 100 سیلیزیدا سووتێنترە لە ئاو لە هەڵمی پلی گەرمی 100 سیلیزیدا. هەڵمی ئاو کە کاتێک لە 100 سیلیزی بێ زۆر سووتێنترە لەوەی کە ئاوەکە لە 100 پلی سیلیزیە. بۆچی وەڵامەکە ئاو لە دۆخی هەڵمیدا وزە ناوکیەکەی زیاترە وزە ناوکیەکەی یعنی وزەی تەنۆرکەکانی زیاترە بە شێوەی ماتەی گەرمی ماتە گەرمی تیا هەڵگیراوە بۆیە دەتوانیت لە پلی گەرمی 100دا کە گەرمیەکی زۆر بدات پێش ئەوەی پلی گەرمیەکەی دەست بە نزمبوونەوە بکات پلی گەرمی ئاوە ڕاستەوخۆ 100 سیلیزیەوە دەوەستێت بە نزمبوونەوە دەکات لەو ساتەوە کە وزە لە ئاوەکەوە دەچێت بۆ تەنەکە. یعنی کەواتە ئەگەر ئاو بەر تەنێک بکەوێ سوێنەر نییە وەکەوەی کە هەڵم بێ بەر تەنەکە بکەوێت چونکی ئاوەکە کە بەر تەنەکە دەکەوێت یەکسەر دەست بە ساردنەوە ساربوونەوە دەکات. باشە لێرانە لاپەڕا 93دا دۆخی گۆڕان هەیە پێناسەیە گرینگە ئەم پێناسانی لاپەڕا 94 بۆ دڕوونەوە کرد ئەم ئاڵوو گۆڕکردنامەم گشتی بۆ ڕوونەوە کرد ئەم مۆێنەیە ئەلێرانە گرنگەکەی ئەلێرە کالەتی وزەی وەرگێراو بۆ تێکشکاندنی بەندی نێوان گەردەکانی بەلۆری سەهۆڵەکەیە وەکو ئەوێنی کە تۆزە من پێش بۆتن ڕوون کردەوە ئەمە بەلۆری نێوان سەهۆڵەکەیەکیان گرتووە بە ریزی بە جوانی ڕێکوەستاون کاتێکە وزەی گەرمی دەکرێتی تێک دەشکێ. باشە ئەوە باس ئەوەت بۆ دەکات ئەم مێنەی تر لەسەرەوە دەڵێ وزەی وەرگێرا بۆ تێشکاندنی بەندی نێوان گەردەکانی ئاو شلەکە هاوش بۆ کاتێککە ئاوەکە شل بێ وزەکە کە وەردەگرێتێکی دەشکێنێ ئەم یاسایشم بۆت باس کرد کە وتمان لە گەرمی شاراوەدا ئەمە وتمان بڕی گەرمیە ئەمە شوتمان بارستاییە ئەم ئێوەش وتمان چیە گەرمی شاراوەیە لەواتێ گەرمی کوڵان بێ یا خۆت گەرمی شول بوونەوە بێ بەپی تێگەشتنت لە پرسیارەکە ئەو ئێڵە یان ڤی بۆ دادەنی یا خۆت ئێفی بۆ زیاد دەکەی. باشە خشتەی چواری چوار ماتە گەرمی شلبوونەوەی بۆ هەڵمبوون لە ژێر پەستانی پێوانەی هەوادا پێوانی پەستانی هەوای ئاساییدا. باشە مادەکان ئەچەند مادەیەک دراوە پێێت کە پلی گەرمی شلبوونەوەکەی بە سیریزی دراوە پێێت و ئەمە چیە
ئێڵ ئێفی بۆ نووسیوە کەواتە گەرمی شبوونەوە باشە پلی گەرمی شبوونەوەکیەتی ئەمەش پلی گەرمی کوڵانە ئەمەش چیەکەواتە ئێڵ ڤی ڤایبرێشن کەواتە ئین کوڵاندنە ئەمە پلی گەرمی کوڵاندنە بۆ ئەو مادە دیاری کراوانە ئەمە بەکاردێنی لە بۆ شیکارکردنی پرسیارەکانی کە دراوە پێت دێنە سەر نمونەی چواری جیم نمونەی چواری جیم دەیخێنینەوە پاشان دێن حەلی دەکەین پرسیارەکە زۆر ئاسانە دەڵێ چی دەڵێ بڕی ئەو گەرمیە بڕی ئەو گەرمی ون دەبێ چەندە لە ساردکردنەوەی دە گرام هەڵمی ئاو لە پلی گەرمی 133 سیلیزیدا بۆ ئەوەی بگۆڕێت بۆ ئاوی لە پلی گەرمی 53 سیلیزیدا لە پێش هەموو شتی ئێمە لێرە چی دەکەین دەین دراوەکەمان دەنووسینەوە بەپێی پرسیارەکە دەڵێ چی لە ساردکردنەوە بڕی چی داوپێمان بارستایی داوپێمان لە پێش هەموو شتی دەڵێن دراو تر ئەمەیانت دراوەکەی بۆ دەنووسن پاشان تۆ ڕاهێنانەکانت خۆت هەمووی دراوەکانی بۆ خۆت دەنووسیتەوە باشە دراوەکەی چیمان هەیە هەڵمی ئاومان هەیە کەواتە دەنووسم هەڵمی ئاو یەکسانە بەچی بە دە گرام باش هەڵمی ئاو دەتوانم پیتی ئێسشی بۆ بەکاردێنم لە وشەی ستێمەوە هاتووە کە واتای هەڵم دێ باشە ئەمە چییە ئەمە دە گرامە ئێمە هەموو بڕەکانمان یاخۆت هەموو داتاکانمان کۆ گرتو بوو بەچی بوو بە کیلۆگرام بوو یەکسەر ئەم دە گرامان بۆ دەکەیتە چی بۆم دەکەیتە کیلۆگرام کەواتە لە جیاتی هەڵمی ئاو بنووسم ئێم ئێست بۆ دەنووسم باشە ئەو ئێستا واتای چیە واتای هەڵمی ئاوەکەی باشە یەکسانە بەچی بە دە کەڕەتی ئەو گرامە دەکەمە کیلۆگرام کەواتە دەبێت کەڕەتی دە دوان سالب سێ بکەم بۆ یەکسان بێتەوە لەگەل کیلۆگرامەکە باش بزانم زانیاری تر چی دراوە پێم ئەمە کە پلی گەرمی داوە پێم کە چەندەکە 133ەیە هین چیە بوو هین هەڵمی ئاوەکە بوو کەواتە چی دەنووسم تیس یەکسانە بە 133 پلە سیلیزی باش چی تریشمان هەیە لێرە تی کە یەکسانە ئاوەکە بگۆڕێت بۆ پلی ئاوەکە پلی گەرمی ئاوەکەی داوپێمان کە چەندەکە 53 پلی سیلیزیە باشە چیتر دەتوانم لێرە لە پرسیارەکە ئەوەی کە دراوە پێم تەواو ئیتر دەبێت چمە سەر خشتەکەم چی دەردێنم دەچم کە بە ستی هین چێ دەردێنم هین هەڵمی ئاوەکە باشە هین هەڵمی ئاو لە خشتەکەدا هەیە لە خشتەکەدا خشتەی چواری دوو لە پەڕ 88 کە لێرەش ئێستا بۆ مینوسیوە لە پرسیارەکە کە چەندێکە 2.1 کەڕەتی دەتوان 3 جول لەسەر کیلۆگرام دۆت سیلیزی باشە چی تریشم دەوێ هێشتا ئێمە هین هەڵمی ئاوەکە بوو هین کەپەستی هین ئاویشم دەوێ کەواتە کەپەستی هین ئاو وەتەر یەکسانە بەچەند ئەماشی ئەو لێرەش دراوە پێم لە خشتەکە شاهەیەگە بۆی بگەڕێیتەوە چەندێکە 4.86 کەڵەتی دەتوان 3 جول لەسەر کیلۆگرام سیلیزی پلی سیلیزی باش چیترمان هەیە دەتوانین وەک دراو بنووسین پلی کوڵانمان دەتوانین بنووسین کە لە خشتەی چواری چوار لە لاپەڕا 95دا هەیە پلی کوڵان بۆچیە بۆ ئاوەکە پلی کوڵان یەکسانە بۆ 2.26 کەڕەتی دەتوان 6 جول لەسەر کیلۆگرام باشە سەوە دراوەکانی کە هەبوو لە پرسیارەکە گشتی بنووسی باشە ئەوەی کە داواکرا بوو چیە بڕی ئەو گەرمی ون دەبێ بڕی گەرمی ون دەبێ کەواتە داواکراو
یەکسانە بەچی کیوی گشتیم دەوێ من یعنی سیستمەکە کۆتایەکی دەگاتە چەند یە دەڕێم شیکار دەڕێم کیوی گشتی فکری لێ دەکەمەوە بزانم کیوی گشتیم چەندێکە چۆن بیری لێ بکەمەوە دێم دەڵێم بزانم ئەم سیستەمە لە چەند دۆخ دەکاتوە دەڵێ چی بڕی ئەو گەرمیەی ون دەبێ چەندە لە ساردکردنەوە یاکەواتە مە گەرمە سار دەبێتەوە خۆی چی یەکە گەرمە هەڵمی ئاوە دێمەوە سەر ئەمە کەوتم بەباشی لێ تێبگە و بۆ مێنە دەکەیتەوە دەڵێ چی هەڵمی ئاوە هەڵمی ئاوە چی لێ دێ سار دەبێتەوە کە سار دەبێتەوە بێتە چی هەڵمی ئاو دەبێتە ئاو ێ باشە چەند بڕم هەیە هەڵمی ئاو ئەمە یەک بڕ ئاو هەڵمی ئاو ئەمە دووەم بڕە دیتە کە تاتکو دەبێتە ئاو ئەمە سێم بڕە یعنی هەڵمی ئاو سار دەبێتەوە چەند بڕە چەند بڕی گەرمیم هەیە سێ بڕی گەرمیم هەیە کەواتە دەبێت چی بکەم من دێم دەڵێم بەپێی ئەو وێنەیە کە من بەردەوام لە خیاڵ خۆمانە بەرم کردووە بۆ هەموو پرسیار دەتوانم وەڵامی دەمەوە دەڵێم هەڵمی ئاوەکە ئەوە کیوی یەک کۆی ئاو هەڵمی ئاوەکە ئەوە کیوی دوو کە دەبێتە ئاو ئەوە کیوی سێ باشە ئێستا دێم یاساکانی دەنووسم ئایا کیوی یەکەم گۆران لە دۆخ بوو یان گۆران لە دۆخ نەبوو گۆران لە دۆخ نییە بۆ چونکی تەنها هەڵمی ئاو کەواتە چی دەنووسم دەنووسم کیوی گشتی یەکسانە بەچی کیوی یەک بڕی گەرمیە کەوتم ئەگە گۆران لە دۆخە نەبێ یەکسەر چی دەنووسی دەنووسی بارستایی سەفەسەفێک هیت گۆران لە پلەی گەرمیدا ئەمە بۆچێە بۆ هەڵمی ئاوەکە تا چکی تۆ هەڵمی ئاوەکە دەکەیتە چی دەکەیتە ئاو هەڵمی ئاو دەکەیتە ئاو کەواتە هەڵمی ئاو وتمان چیمان بۆ دانا چی پیتێکمە بۆی دانا ئێسمان بۆی دانا کە لە وشەی ستێمەوە بوو کەواتە ئێس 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 کۆیەکە دادەنێمەوە ئەم کیوی دووە چی بوو هەڵمی ئاو کە بگۆڕێ بۆ ئاو کەواتە چیم هەیە گۆران لە دۆخم هەیە گۆران لە دۆخ یاساکەم چی بوو وتمان بارستایی کەڕەتی چی کەڕەتی ئێڵ ئێڵەکەم ڤی دانەم یاخۆت ئێف دابنەم ئایا شلبوونەوەیە یاخۆت کۆڵانە ئایا شلبوونە یاخۆت کۆڵانە باشە ئەگە شلبوونەوە بێ ئەوە ئێف دادەنێم نەمووت شلبوونەوە بێ دۆخی ڕەقە شل دەبێتەوە بێتە ئەو دەبێت چی دابنێم ئێف دابنێم ئەگەر لە هەڵمە دۆخی گازیە دەیکەمە ئاو کەواتە چی لێ دەکەم ڤی دادەنێم ڤابرێشن کە ئەرێرە وتمان چییە کۆڵانە باش کەواتە ئێڵەکە زانیتم دەبێت چی دابنم ڤی دابنێم ئێستا کۆی دێمە سەر کیوی سێم کیوی سێم گۆران لە دۆخە گۆران لە دۆخ نییە ئەی چییە ئاوێکی بەتەنهایە کە ئاو بەتەنها بوو چی دادەنێم کەواتە بارستایی ئاوەکە سەپەسفیک ئاوەکە فراوانی گەرمی فراوانی ئاوەکە کەڕەتی گۆران لە پلەی گەرمیدا این ئاوەکە باش ئێستا دێم ئەم بڕانە هەمووی دراوە دراوە پێمەوە یەکسەر دایدەنێ بەڵام چیم هەیە کە نامۆ بێ نەتوانم یەکسەر بڕێکی دابنێمەوە پلەی گەرمیەکانە ئەم پلەی گەرمی هین سیستێمەکەین بۆ هەڵمی ئاوەکە لەگەڵ هین چێ هین پلەی گۆران لە پلەی گەرمی ئاوەکە کەواتە دێم دەنووسم گۆران لە پلەی گەرمی هەڵمی ئاوەکە یەکسانە بەچی بە گۆرانی کۆتایی ئێس کەم گۆرانی سەرەتایی ئێس یەکسانە گۆرانی کۆتاییم هەیە بەڵێ گۆرانی کۆتایی داپێم کە چەندێکە سەد و سی و سێیە کەواتە دەنووسم سەد و سی و سێ پلە سیریزی کەم گۆرانی سەرەتاییم هەیە بەڵێ چۆیە سەرەتاییەکەم کە دەبێتە چی دێتە پێش ئەو کە بێتە دەگاتە پلەی کۆڵان دەگاتە چی پلەی کۆڵان خۆی هەڵمە پلەی کۆتاییەکەی چەند بوو هەڵمە کە پلەیەکی بەرزە باشە تا چۆ دەوەستێت لەو دۆخیەشە لە کیویەکە تاکو دەگاتە پلەی سەد بۆ چونکی سەد پلەی کۆڵانە یعنی کەواتە من سەرەتاییەکەم دراوە پێم کە چەنە سەد پلەی کۆڵانە ئەمە لێبەریکە باشە کە ئەگەر هەڵمی ئاو بوو
بەردەوام تی سەرەتایەکەی چەندێکە سەد پلەی کوڵانە کەواتە بس کەمی دەکەمەوە سەد و سی و سێ کەم سەد یەکسانە بە چەند یەکسانە بە سی و سێ پلەی گەرمی ئەمە چی بوو گۆران لە پلەی گەرمی هەڵمەکەبوو ئێستا چی ماوەتە وتمان ناتوانم پلەی گەرمی گۆران لە پلەی گەرمی ئاوەکە دێم دەنووسم گۆران لە پلەی گەرمی ئاوەکە یەکسانە بە گۆران کەم گۆران باشە ئەم جارە دەبێت چی بکەم ئەمەیان وەکەوەی تر نیە یەکسەر کۆتایی کەم سەرەتایی بێ چونکی ئەمەیان حیسابکەچی گۆرانی دووەمە کە بڵین گۆرانی کۆتاییەکەیە وەکو لە ستمە داخراوەکە مان دەبێت چی بێ پێش و پاشکرێ یعنی چی ئەمەیان دەبێتە سەرەتایی ئەوەشیان دەبێتە کۆتایی باشە دێم کەواتە نرخەکەی دەنووسمەوە نرخەکەی سەرەتایەکەی کە لە هەڵمەوە هاتە گەشت بووە ئاو چەندێکە سەرەتایەکەی دەزانم چەندێکە سەتە باشە کەواتە هەر جارێک لە هەڵمەوە بێتە ئاو سەتە ئەمە هیچ ناگۆدرێ لەبەریکە کەم ئێستا گۆرانی کۆتایی دراوە پێم بەڵێ دراوە پێم کە چەندە گۆرانی کۆتایی هین ئاوەکە پەنجا و سێ ئینستمەکە گشتی باشە پەنجا و سێەوە لە پرسیارەکە دراوە پێم سیلیزی ئێستا دێم ئەو دوو بڕە کەم دەکەمەوە کە یەکسان دەبێ بە چەند بە چل و حەوت پلەی سیلیزی باش چل و حەوت پلەی سیلیزی ئێستا دەتوانم ئەم دوو نرخە لە جیاتی ئەم نرخە سی و سێیەکە لە جیاتی دەلتاتی ئێستا بنەم ئەم نرخەش کە چل و حەوت سیلیزی لە جیاتی دەلتا تی دابنم کەواتە دێم دەینووسمەوە دەڵێم کیوی گشتی یەکسانە کیوی یەکەم ئێمەکە لە پرسیارەکە هەمە ئێم ئێستا کە چەندێکە دەینووسمەوە کە چەندێکە دەکەڕێت دەتوان سالب سێ باشە ئەم بڕە کەڕەتی چی دەکەم سەفەسەفی هیتی ڤایبرەیشنەکە ئەبلین هەڵمی ئاوەکە کە چەندێکە دوو پۆینت یەک لە سەتە کەڕەتی دەتوان سێ باشە کەڕەتی چی دەکەم کەڕەت چێ ماوەتەوە کەڕەتی گۆران لە پلەی گەرمیەکەی گۆران لە پلەی گەرمیەکەی چەند مۆ کە دەرمانهێنە سی و سێ باش ئەمە گشتی دەبێت کوی کەیتەوە لەگەڵ چێ کوی دەکەیتەوە لەگەڵ کیوی دووەمە کیوی دەم چی بووتمان ئێم ئەڵ ڤایبرەیشن بوو ئێمەکە دەزانین چەندێکە ئێمەکە وتمان دە کەڕەتی دەتوان سالب سێیە هەمان بڕی دەملی گرامەکەیە کە دەوێمان بۆ دەتوان سێ کچکی کە وتمانەکردوانە کیلۆگرام باش ئەمە ئەم بڕە کەڕەتی چی دەبێ بکەین دەبێ کەڕەتی ئێڵ ڤیەکەی بکەین ئێڵ ڤیەکەشمان وتمان دراوە ئەوەتە ئێڵ ڤیەکە یەکسەر نرخەکە دابنەوە کە چەندێکە دوو پۆینت بیست و شەش کەڕەتی دەتوان شەش باشە ئێستا ئەم بڕەشمان تەواو کرد ئێڵ ڤیەکە دێن کۆیەکە دادەنینەوە کۆی ئێمەکە بڕەکەی دادەنینەوە دەکەڕێت دەتوان سێ دەکەڕێت دەتوان سالب سێ باشە کەڕەتی چی دەکەین ئەم جارە کەڕەتی سەفەسەفیکیتی چێ کەپەسیتیهیتی ئاوەکەی دەکەین کە چەندێکە چوار پۆینت سەد و هەشتا و شەش کەڕەتی دەتوان سێ دەکەین ئەمە هێشتا بڕێکی تری ماوە لەگەڵیە کەڕەتی بکەم ئەو بڕەش چەندێکە کە دەڵێن کەڕەتی ئەرگو وەرە لێرەکردم جێگانەمە کەڕەتی چەند چل و حەوت کە چی بوو ئەو چل و حەوتە کە گۆران لە پلەی گەرمی ئاوەکە بوو باشە ئێستا ئەم بڕانەی تر بەس کەڕەتکردنت ماوە کەڕەتکردن و کۆکردنەوەیە کەڕەتەکان دەکەم دوای کۆکردنەوەکە دەکەم کە کەڕەتەکەم کرد ئەم بڕە کەڕەتم کردووە ئەنجامەکەی دەکاتە 663 جول چکی بڕی یەکەمە کیوی یەکەمە کۆی بڕی گەرمی دووەم چەندێکە ئەو شمە کەڕەت کردووە کە چەندە دوو پۆینت بیست و شەش دەردەچێ کەڕەتی دەتوان چوار جول باشە
کوی بری کوتایشم بری کوتایی که کیوی سیمه که ام مربو چند که یک پوینت نواتو حوت کرد دتوان سه جول سه برد هیه بس کوی دکی تو که واتا دلی کیوی گشتی یک سانه بچن دو پوینت پنجاو دو کردی دتوان چوار جول اما چی بود؟ اما نمونه چواری جیم بو که باتون تکلیف کردن چون بیرید دکی تو ولی را شگه بخینی تو همان بیرو که همان شتی با کاری نما بلان به هنگاوی دریشتر من به چند هنگاویک توانیتم بات احسان کما و بات رون کما که تو همون پسیاری گوش وازه حلی که به ترکه به احسانی دو توانی پسیاری کن حل بکین دی مثل راهنانی چواری جیم راهنانی چواری جیم چکی یکم دانه سیارکه دلا بری گرمی پیوی چنده با گورینی بستو بلند چلو دو گرم کاما دبه کراتی دتوان سی بکی کیلوگرام باشه چلو دو کرات دتوان سی کیلوگرام با یک گرام اکو کتا چی کیلوگرام سهال ل یازده سال بیازده پلی سیلیزیه و با حل می او باشه اما چیه ل پلی کی لسهال و دبه بکی دا چی حل می او کلا سهال و بکیت حال می آو که وقتا متن کیوی دبی بنویسی. آو کوی نمونه کنیه کسی کیوی بی. سرکه. اما سهوله. بکیت چی حال می آو. چند کیوی ته؟ اما کیوی یک، کیوی دو، کیوی سه، کیوی چهار، کیوی پنج. یعنی که وقتا لو پسیار دا دبی چند کیوی ته بی؟ پنج کیوی ته بی. پنج کیوی که سه کیوی از هکانی دیاره آشکره. باشه. بالام دوانیشی که گورانی دو خکه یا سکانی جیوازه او بسیاری یکم با شوازه حل دبه بسیاری دوم که نیتروژن شل که پلی گرمی ایتر ها تو که فکر بیروکی بسیاره که دزانی ایتر حل کردن که آسان دبه ایتر تو بس دراوکان دایدنی تو دلی نیتروژنی شل که پلی کلانی هفته حد کلون به باشه بکر دهندرید با سرکردنوی مادکان با پلی گرمی نظم اگر یک کیلوگرم به باشه گاز نیتروژن لپلی گرمی هفته حوت کلونده به تواوی شل بکین و ای بری او گرمی لیه و پیدا ده بید چنده اما زور آسانه بس یا سرکت دلی کیو یک سانه به ام ال چی ویبریشن باشه هینکی این آوکه تر بو بو یسه حل دبه او بیرو که کیتی سی ام دانت ترکه حوتمیش همان شیو ترکه چوارم بیرو که کی چیه که کیوی گشتی یک سان دبه کیوی یک کوی کیوی دوم بسیاری پینزمید که کیوی گشتی یک سان دبه با کیوی یک کوی کیوی دوم باشه بلان بسیاری پینزم چی تیه که پلی گرمی کتایی لید دوه که واتا تو کیوی گشتی یاساکی دونسی کیوی یکیش یاساکی دونسی کیوی سیش یاساکی کیوی دویش یاساکی دونسی پشان پلی گرمی که بجیه و دادنه که چه بچن هنگه اوک حل دکره لبر کمی کات نه توانم و ویدیو که تقریبا گو ساعت وشتیک باشا داوی لبر نکن که ام بسنان بوتن حل نکرد هول دا حلکی دستگه با افسانی باشا دینا سر لپارا نواتو هشت لپارا نواتو هشتا تنها دو موسیه مدلی داو کراوا اوانی تری گشتی ترکه دینا سر بندی چواری سی با گشتی ترکه بندکا با گشتی ترکه این کواتا لپارا نواتو نو ترکه لپارا ست ترک دبه لپارا ست و یک ترکه لپارا ست و دو ترکه لپارا ست و سی گشتی ترکه لا پرسه تو چهار گشتی ترکه، لا پرسه تو پنج گشتی ترکه، لا پرسه تو شش که پختی بشی چهاره زنیاری کن لب پختی بود دوباره کرده و سریب که بیخنده رو پیداشونوی بشی چهار تنها لا پرسه تو حوت لب دعوا کرده بومی حل دکیتو بومی دنیاری لگر ارکه کانی تره بوی که نمرد بودابنم لسریا اتر لا پرسه تو هش ترک دبی لفرصت نو گشتی ترک لفرصت دو گشتی ترک بوا بشی چهارم تاو دبی به هیوای سود بینید.